سعید بک کارەکارمەند کۆی خۆشەویست سڵاو لە خاڵە ڕەشادی کاک ڕەشاد سویدی سڵاویان لێبێ یاڵە خاڵە شاخۆ ئەوە بۆ خاڵە شاخۆی خۆشەویست هەڵ دەڵێ شوڕەتووە وەختە شێت و شەیدابم چاوم بە تۆ کەوتووە دەبێت چەندت کوشتە بێ چەند کەس بەتەمایتووە هەزار خۆزگەم بەو کەسەی جاگەر دۆستی تووە قوربانیە خۆیە بم جوانی وای دروست کردووە جوانی هەبیە لە دنیا کە ژاڵم لە لای تووە سڵاو لە مامە شاخۆی ئاگۆرانیە بۆ تووە هەزار بەندی بۆ دەڵێم ئەو بەندەم لە کەوتووە گردشی بۆ تۆی دەڵێ لە گەری سەر کەوتووە هەردووی خۆشەویست دەکەم بەجارێک دڵت گۆڕا منت بیرچووەز دەکەم خۆشەویستی دڵدارم ویدەی چاوە مەست دەکەم ئێستا کە پەشیمانم گەشتیمە دوو دەست دەکەم جارێکە چۆن دڵی خۆم لەگەڵ تۆ پەیوەست دەکەم بۆ خۆت فکری لێ بکەوە تێبگا لەمە بەست دەکەم چیتر گوێن لە من نابێ بڵێم عاشقی چاو مەست دەکەم ئەو ساسم چۆن بۆ لێدا ئەو شۆکە خۆ مەست دەکەم دووبارە بۆ ژیاری هەر چاوەڕێی دەست دەکەم ئاگان لە ڕێکانی بێ با دڵە پڕ مەست دەکەم گەستێکی ئارامە ئەدڵێ ڕێکە گردیشی بەدەنجی تۆ سەرسامە سیە بە عەیرانت بم تۆ شایە من غولامە ماولودێکم لەسەر بێ گان بگەن با مەرامە سڵاو لە مامە شاخۆی حیساب یەکەم وەک مامە سەر لە ساری تۆ خۆشە کردەڵی بە ساقەتێ قد ناڵێم بێتاقەتم داوای شوانم لێ بکەی قد ناڵێم بێتاقەتم خدا بۆ خۆی دەسانێ چاوەڕێی عیلاقەتم کەمێ بۆ مەوعی ساردی تۆ نایی دەراقەتم بۆ ئەو سڵفە سوانەی تۆ من مەتات ژانەتم خدا بۆ خۆی دەسانێ فیدای ئەو چاوانەتم هەتاکەی نێ بناڵم من شێتی سعادەتم ئاشۆن کە وەرە جوانم هەتا لە کەمینەتم ماشەڵای لێ مێزوانە شێت و بەژن و باڵاتم لە دووری کەناهێنم لە تاون قسوماتم خۆشەویستیت لە دڵما تامردن بە هیویا کرد بلبلی سەرسەڵی من کەی دەبی بە عەڵاها ئاوەدان کەی ماڵی من عەکسی میوەفا مەبا بپرسە عواڵی من خۆدوان هیچ کەم نابێت ئەگەر پێیە ماڵی من سڵاو لە خاڵە لێات هەر خۆی کوڕە خاڵی من سڵاو لە باوەڕ دەکەم
ئایتۆ عاڵی پەن لە من سەڵاو لە مامەشە خۆی دۆستانە وەکو دوژمن خۆش پێیان کات